سباسا كاين لا سرتوري ام رومان برمناني فيلم وفيلم سينما يو وبتايبتيش فيلم كردي بكو جاي باي خلالان هنرمنداني سينما كارو تشجاي اواني كلا رابر دو كاري انا سركر دو تايساو وتشجاي اولاوانش كلا بواركا كارا كانو هم ازبون وهميش خوندن يعني هي بوي بتوان او فيلم انا برم بيانو بتايبتيش بير كرنو بيروكي فيلم كلا روي برمنانو دو جار بجداري بكرين لا فستيفال جياني كانو وناس اندني او تشيرو كاني كهالي بجيرنو هم وكو تکنیک و کاری سینمای کوردی همیشه کو چیروک و نهامت یعنی که بسر کرده اتون بتوانه لرگای فستیوال کانو بناسین ره با ولاتانی جهان قصباسه کم لسه برمینانی شکلو فلمان جانوا رابر دو استایکا لدرینانی اجین شیخیا لا راست خو لا هولیرو لگل مانایا که اجین سلاو لیبه امکاتت باش سپاس با بشداری کردنت بله بلام کردو پیش اوی که قصو باز لگل که اجین بکین بله پی من خوش تریلری فیلم که ببینین بله فیلم دەستیان خۆش بێت تریلەرێکی جوان بوو بەڵام کاگە ژینەمەی پرسیاری ئەوە بکەم ئێمە زۆر لە پرۆگرامی کورسات مەگەزین قسەمان کردووە لە سەر بابەتی فیلم و سینەما و بەتایبەت مۆرکی سینەمای کوردی کە چەند لایەنێک گەگرێتەوە بەڵام یەکێک لە لایەنە هەرە گرنگەکان و سەرەکیەکانەوەی کە بە زمانی کوردی بێ بۆ تۆ بە زمانی ئینگلیزی ئەم فیلمەت بەرەمێنەوە سلامتان لب و کاتتان باش. سپاس. سلام که میوانی کانال جوانه کی کورس دادم. سبارت با پرسیار که جناب تان سر زمانی فیلم که خوی دبیر وی چرا که فیلم که باشه وی یا کسی که ما و تو کسی که تنیا خوی و هیچ کس کسی که بدولو بری آنیه لبر و لدرجایی او روداوانه که بسیاری داده و کسی هیچ دیالوگی که لگر هیچ کسی کنیه و لکوتای فیلم که که بته مثلاً لیرا بازی کم سپویلر بود، بلام ل آمریکا تصویر کرده که لی اکثر کان لی با انگلیسی خسای که. بله، کاستی فیلم که چین و فیلم که بوچی در هنرکی لیرا و فیلم که خوی ل آمریکا تومار کرده یان وینگی را. نه، زور بی کاتی فیلم کلا لیره لکردستان تو مارکرا و بالام او کوت ماوی لیره تو مارکرا هیچ دیالوگی کتی آنیا تنها بشی کوتای فیلم کلا آمریکا تصویر کرا و که اوج لیه دیالوگی باید به انگلیسی زور باشه بابی مصر او بابتی که حال بجارنی چیروگا که چیروکشی کردیه یعنی ور جرّا و چکاندی خوندو متو چیروگا که کردیه چون چیروکات حال بجارد و یعنی آماده جی حال بجارد نی پشتی چیروکات. چیروکات چیروکی خیالیه باسی روداوی که کل سالی 1991 رویداوا. حال بجارد نی آوت چیروکات چیروکات هر نوسین چیروکات خوام نوسیم. بلام روداوی که باسی که سالی 1991 رویداوا که هیچ کسی لعوش شونانه ما وکم گنجت یا به خبر دید لو گند دواتر حالا دو به دوی خلق آب گرید حالا دل لو پیوندی کم ولایتی نیم رو وکم پیشانه گرد که تو چه هست که تبدیل کاتک بتنیا خود منی تو و حکاری اصلی اوی که کس تنیا خوی ما و تو چی او رو داوانه بون کل سالی 1991 کاریان داو زور باشه کارکانی ام فیلم بکیو گشت و استالات قناغ یک دایا و بنیازی لکیون مای شیب کیت ام فیلم کارکانی پوست پروڈاکشنش تواب با یعنی تواس فیلم که حاضری نمایش کردنه و نیتراب با زیکی پنجا و حوت فستیوالی جیهانی لنویانا فستیوالی ندولت اسلیمانی دو هاکی و هیوادار این لوی بتوانین نمایش بکرد و دواتری جگر لو شنان همون نمایش کرد مدینه و لکردستانی شب توانی نمایش بکن چی کرده و بایدر که یکم فیلم کردیه و یعنی با واتعه نبه که لبروی لامریکا و نجیره و
فیلمێکی ئینگلیزی بێ. ناوەگوتم هەمووی لۆکێشنەکانمان ئەمە لێرە لە هەرێمی کوردستان وێنەگرتووە، تەنیا بەشی کۆتایی فیلمەکە لە ئەمریکایە، بەڵام جلوبەرگەکەی جلوبەرگی کوردی ئێمە جامانەمان تیا بەکارهێناوە، هەوریمان تیا بەکارهێناوە، پانتۆڵی کوردیمان تیا بەکارهێناوە و لۆکێشنەکانیش هەموو لۆکێشنەکان کوردی، تەنیا بەشی کۆتاییەک. زۆر باشە. ئەو فێستیڤاڵانەی کە فیلمەکەیان بانگهێشت کردووە، یان فیلمەکەی ئێوە کە لەو فێستیڤاڵانەیە بەشداری ئەبن، تا چەندێک ئەو فێستیڤاڵانە فێستیڤاڵی کوردین و گرنگی بە هونەر و سینەمای کوردی ئێن؟ ئەوەندەی تا ئێستا هەیە ئێمە تەنیا داواکاریمان کردووە کە لەو فێستیڤاڵانە وەربگیرێت، یعنی بەڕەسمی هیچ فێستیڤاڵێک تا ئێستا فیلمەکەیان وەرنەگرتووە، چونکە نۆتیفیکیشن دەیتی فێستیڤاڵەکان هێشتا نەگەیشتووە کاتی خۆی کە من بزانین ئایا فیلمەکە وەرگیراوە لەو فێستیڤاڵانە یان نا. بەڵام تا ئەوەندەی کە هەیە هەندێک لەو فێستیڤاڵانە فێستیڤاڵی جیهانین و بۆ ئێمەش ئەوە گرنگە کە بتوانین ئەو کەلتورە کوردی یان ئەو ڕووداوی کە لە ساڵی 1991 ڕوودا بە شێوازێکی دی بە خەڵکی بگەیەنین. باشە. لە ڕووی کواڵیتی بەرهەمێنانەوە چۆن کاری لەسەر کراوە؟ لە ڕووی کواڵیتی بەرهەمێنانەوە ئێمە ستافەکەمان ستافێکی زۆر گەورە نەبوو بڵێ کە ستافێکی زۆر گەورە کار لەسەر ئەم فیلمە بکە، بەڵام کاری ڤیژوەڵ ئیفێکتێکی باش لەم فیلمەدا ئەنجام دراوە و ئیدێتێکی پرۆفیشنالە، بەڵام بۆ مەسەلەی بەکارهێنانی ئیکوپمێنتەکان یان کامێرە و ئەو ئەشیانە کە لە فیلمەکە بەکارهاتووە ئەکرا باشتر بێت. بەڵێ. چیرۆکێک کە بە شێوازی خەیاڵی پێشکەش بکرێت و چیرۆکەکە چیرۆکێکی کوردی بێت و پەیوەندی بە نەتەوەی کوردەوە هەبێت، چۆن ئیشی لەسەر ئەوە کردووە کە بە شێوازێکی ئاسان بگاتە با بڵێن ئەو کەسانەی کە بینەری فیلمەکەی تۆ ئەبن؟ خۆی ئەم کورتە فیلمە بەم بۆ من هەم بۆ ئۆستافەی شکە تێدا کاریان کەچ بۆ ئەکتەرەکانیش وەکو چاڵێنجێک بوو، وەکو سەرکەشێک بوو، چونکە یەکەم تەجروبە هەمومان بوو کە بمانەوێت خەیاڵێک بگوازینەوە بۆ شێوەیە، هەم لە نووسینەکەیە هەم لە دواتش لە کاتی بەرهەمێنان دەبێت. ئمە زۆر بڵێ سەرکێشێکی گەورە بوو بۆ ئمە تەجروبەیەکی زۆر زۆر باش بوو کە بتوانین ئەو کارە بکەین. بێگومان هەوڵی باشماندا چ لە ڕووی ڤیژوەڵ ئیفێکتەوە، چ لە ڕووی ئەوەی کە چۆنێتی ئیدێتکردنی فیلمەکە بتوانین ئەو پەیامە بگێنین. دواتریش کە بینەر فیلمەکەی بینی ئێمە هیوادارین کە پەیامەکەمان گەیشت بێت. لەژر چ ناونیشانێک بەشداری پێکەن لە فێستیڤاڵەکانە؟ واتە بەرهەمی چ نەتەوەیەکە و گرنگی چییە بۆ ئێوە کە بەشداری بکە لە فێستیڤاڵە؟ وەکو بەرهەمی کورد ئێمە بەشداریمان پێکرد بوو، بەرهەمی نەتەوەی کورد و بەشداری لە هەر فێستیڤاڵێکیشدا بکەین. ئێمە مەبەستمانەوەیە کە یەکەم جار بوون وەکو خۆم وەکو کەسێک کە بمەوێت وەکو چیرۆکگێڕەوەیە کار بکەم، وەکو کەسێک کە چیرۆکە گێڕێتەوە، ئەوەی کە ئایدیای ناومێشکی خۆمیان ئەو ئایدیایانە کە من بیری لێ یەکەمەوە بگاتە کەسانی بەرامبەرم، و وەکو کوردێکی چیرۆک بێژیش، وەکو کوردێکی کە چیرۆک بگێڕێتەوە، ئەمەوێت کە ئایدیا کوردانەکانی خۆمیانە و ئایدیایانە کە من وەکو کوردێک لە منداڵیەوە لەگەڵیان گەورە بووم بگاتە دەوروبەرم و بگاتە خەڵکی تر. هیچ کاردانەوەیچان هەبوو لە فێستیڤاڵەکانە ئەوەندەی زانیاریت هەبێ یان تەنها پێشکەش کراوە؟ ناخۆی فیلمەکە زۆر نابێت کە کاری پرۆداکشنی تەواو بووە و کاری پۆست پرۆداکشنی تەواو بووە. ئێستا ینی فرێش تەقدیمی فێستیڤاڵەکان کراوە، هێشتا ئێمە نۆتیفیکیشنی ئەومان بۆ ناتۆتۆکە لە چ فێستیڤاڵە گوەرگیراوە چاوەڕێی ئەوەی. دەستەکانە خۆش بێ سەرکەوتووبی. دەستەکانە خۆش بێ. زۆر سوپاس. ئەژین شێخی دەرهێنەر، سوپاس کە لەگەڵمان بوویت.